ناوەروۆکی ڕێکوتنەکە هەمووی بابەتی گرنگ و بە باەخدارن بەڵام لە هەمان کاتدا ئەمەوێ بەبیری هەردوو لای بێنمەوە برێت لە نووسینە نییە بەڵکو عیورەن لە جێبەجێکردایە ئیتر خۆشیتان ڕەنگە دوێت تێوانینەدا هەردوو ئالی بەخوازێنە بە ئاواەیەکی لەزگنە خاڵێن نویسسیە لە هەفااتتنە بکەنە کریار و جیبجی بکەن پێی جیینناەرکراتی بەشاو گۆڕان و یەکەتی کۆدو دە مژمێروسی خولاکان ڤەکشان هەر دوو ئالان ڕاگەهندنا کە هەفبەش بەڵە بکرن. یەکەم سەرکراتە هە بەشا گۆڕان و یەکی بە ئەویەیەکێ دەوری دە جیینن خوای ئەنجام داتن و بۆ چەندین لە ژێژی بۆجیبجیکنە لافااتتنێت پێقانینە. دوم: مژارە جیینەیەچەرەسەرکننا بژی وا وڵاتیان و ئاریشین ئابری بوو. سێم تەکەسکردن لەسەر پارسسە یەکرێزیە نافماە کوردێ یەك پارچەیە خاکە کورسەنێ ئۆژێبەر نە ئاسەوەێن دو ئیدارایی چوارە. ڕژموو لەسرە دا مەزراویکردە دام و دەستگەین حکوومەتارێێ لەسەر بنگینە شەرەکەتە ڕسەقینە ئۆلافاتنە ئالان پێنجەم تەکەسکردن لەسەرێک خستە بزاوان بۆ دەرباسکردنە هەموو ئاریشن هەرێ لەسەر بنگەینە دیالۆک ئۆلافاتنە هەموو ئالیانسییاسی و خوۆسازدان بۆ هەموو وان پێشهات و ئەگەران کۆڕاستی کوردنت بن شەشەم برادانە پێدەگریە بکەن لە سەر مافیێچەن ویست و ئەنجمدانە ڕێفەنندم و ڕاگادە سەر بەخوویە. هەروەها بەهاوی بێەکردن هەیە کوت دەمێ گونجایدا بهێتان جمدان هەفتامکەرکۆک بەش کە نەقوتکرە لەهێمە کورسەنێ و بەررجافەرگەتنا تای بەماندی ئااپی کااتن نوێ لێویکوی هەموو بزاوان بۆ درستکنن هەرێما سەر بەخۆب بۆ کەرککێ ڕاد دکان ئستا هەلومەجێکی تاززه هااتتە پێشەوە ئەم ڕکەوتنی نوانین ئێمە و گاران دۆخێکی تازەیە پێگومان تاسی خی یە. سەرکەداەتی هاو بەشێک ئێستا دروستکرااویکەیەکی من کۆبوونەوەیی ئەو شتانە هەمووو تاوتی ک لەبێنی خوۆێن. دواتر ڕیای لەسەررە دریخم دۆ خێککتی کەوتوین کە ئەبێ بە هەر شێوازێک بووە چارە سەری بۆ بدۆزینەوە بۆە ئەم قەیرانانی کە لە هەرێدا هەیە جا ئەم قەیران و چارەسەرەکان و ئەخواز کامو لایەنەکان ب یکۆ لە دانیشت و گفتو بۆ یابن لەسەر بابەتێ ریفرڕدوومێ یەکەتی گڕاند د لافاوتنا خودودت بێژەن ئە انجام دونا ریفاندومێ با بەدەکەنییممانیا و دوێتن ل پەلمانی کوروچنە بێت ی کاال کرێن لێ پارتی تشتێککرددن بژن و بەحسی پەرلەمانی ناکات رای پارٹی د سر رفراندوم رئیس ثابته کا د صدر جنبی سروشی حرم سروشی پارتنیکو څارو مخته سیاسی رمضان زو زو واضح هم امه بیر دوامین لهو آماده کردن بو رفراندوم رفراندوم حقیقتا یعنی رای اساسی او سروشی رای ملته حقیقتا اما بو هم بابا لا نقل كردستان يعني او الراي اما كابيب قرينو براي ميلاد بربس ان يكتي وقران بيجانا بارتي اللي سالا فاتنا يكتي وقران هلويسين هابون ليه راقا هندنا اصر كذيا هباشا وقران ويكتي جا جاكا تنت ديدا نبو بلکو بحث دیالوکو لفاتنه همو أليان سياسي دکه بو را روشه.